دردی شیرینی سرزارم شکاری دستی بابارم هزی بزوی رمزرارم وکی زنی گلستانم دەختەکەی گودایەتیم شاری ورە و مەردایەتیم چرای دەشی چوار پارچەکەم بەنگی گەلاوی دەنگەکەم شاری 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 نووسە شاری قەڵەم شاری شاران سلێمانی سلێمانی شاری هەڵمەت و قوربانی شان برادرانم ڕەشتۆشان سنەم هەمگیر بابە گورگورم خامۆشم بێ تۆی شان دیار بەکەم لەش بەڕوبەری مانم هەمگیر هەمیشە وەکوم خالیشین شاری شۆڕش شاری بۆڵە شاری خەبەر شاری شاران